ئێستا جەرگی خوتبەکەمانە. بە چی ئەم هیدایەتە خۆڕاگرە بێ؟ بە چی ئینسان هیدایەت لە دەستی نادا کە ڕۆژی لە لای کەمەوە 17 جار ئەژین اهدنا الصراط المستقیم. یەکەم، دوعا، پاڕاندنەوە، لە خوا داواکردن، لەگەڵما بێن بۆ ماڵی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەموو شەوێ چۆن ژیانی تەواوە کرد محمد صلی اللە علیە وسلم هەموو شەوێ چی ئەڵێ؟ وەڵاهی ئەڵێی لە ماڵی ئەوین، ئەڵێی لە ماڵ پێغەمبەر دانیشتوین بە علم. هەموو شەوێ هەڵەسیا لە خەو دەستێکی هێناوە دەمچاوی خۆی ئەیوت اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە. دە ئایەتی ئەخوێنا وا بە فرمێسکی چاوی ئەیڕشان و ئەیخوێنا. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ئینجا چی ئەڵێ سەیر کەن. اللهم رب جبرائیل ومیکائیل وإسرافیل عالم الغیب والشهادة فاطر السماوات والأرض أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون فاهدني لما اختلف علي من الحق بإذنك انک تهدی من تشاء الی صراط مستقیم. هەموو شەوێ وت خوایە هیدایەتم دە، هەموو شەوێ وت خوایە هیدایەتم دە، خوایە لە حەقەکانا لێم گوم ئەبێ پشتم بگرە، پەنام بدە، لە ڕێ لا نەدەم. پێغەمبەری خوا اهدنی الی صراطک المستقیم ربنا لا تزغ قلوبنا بعد اذ هدیتنا وهب لنا من لدنک رحمە انک انت الوهاب. ئەوە مەوهیبەیە، ئەوە هیبەیە خوا لەسەر ئیمان بتباتە ئەو دنیاوە.